بەڕێزی بەرنامەکانی سکرا سڵاوی دووبارەتان پێشکەش مینە بێفرۆزیم لەگەڵ هاوکارم نیگار نادری بە بەرنامەیەکی تر لە بەرنامەکانی سکرا لێرە لە خزمەتتان داهێن. بەرنامەی ئەوڕۆی سکرامان ئەوەڵین بەرنامەمانە لەگەڵ نیسان نۆدینیان دەبیری کۆمیتەی کوردستانی حزبی کۆمونیستی کرێکاری ئێران و پێمان خۆش بوو لە ئەوەڵین بەرنامەدا باسی ئەوە بکەین کە لە باسی ڕووداوەکانی کوردستان بکەین لە یەک ساڵی ڕابردوودا و هەر لەسەر ئەوانە ڕەنگەیە بەئیسلا ڕوانینێکمان هەبێ بەسەر گرنگترین ڕووداوەکانی ساڵی 1402دا. هەر بۆ منظورە نسانی نۆدینیان ئەوڕۆ لە میوانی بەرنامەکەمانە. نیسان نۆدینیان بە خێراتنتان دەکەم بۆ بەرنامەی ئەوڕۆی ئیسکرا. زۆر سپاس. جارێکی تر پیرۆزبایی ساڵی نو ساڵی 1403 پیرۆزبایی نۆرۆز و بەهاری تازەتان پێ تەقدیمەکەم بە ئێوە هاوڕێنگار و هەروەها بینەرانی خۆشەویستی ئەو بەرنامە. زۆر سپاسانەکەم کە ئەو تاوانە بە مندا و لەسەر ئەو ڕوویدادە مهمانە لە ساڵی 1402 چاوی بخشێنین و قسە و باس بکەین. بەڵێ، زۆر ممنون، سپاس دەکەم. هەر بگاوە ئیشارەم پێ کرد ئێمە لە ساڵی ڕابردوودا ئێوە چۆنی دەبین؟ چاها ڕوویدادەکان لە سەحنەی ئیجتیماعیدا بەردەستە بوون پێتان وایە؟ پێمان خۆشە فەرمون لە ئێوە جۆرا دەگرین بۆتان. فەرمون. باش، زۆر سپاس. بە نەزەری من ساڵی 1402 ساڵی تەحولاتێکی مهم بوو. ئەوەڵەن ساڵی ئیدامەی دەسکەوتەکانی ئینقلابی ژنی ژیان ئازادی لە 1401 بوو. لە میانەی ئەم خیزشە دەستی بازم 1402 دەستی پێکرد کە ئیدامەی بوو. ساڵی بوو بە نەزەری من پڕ لە ئێعتساباتی کارگەری، تەجمعاتی زۆر مهمی بازنشەستەکان، پەرستاران و لە عینی حاڵە لە کوردستانە ساڵێک بوو پڕ لە ئێعترازات بە تایبەت چەند ئێعتسابی عمومی لە ساڵی 1402 بەرگوزار بوو کە ئەساسەن دژ بە ئیعدام و لە مەحکومیەتی ڕژیمی سێدارە، ڕژیمی جنایەتکاری جمهوری ئیسلامیە ئەم ئێعتساباتە بەرگوزار بوو. دە نەتیجە ئەو دیارە ساڵی 1402 بەم دلایلە ساڵی بوو کە رادیکالیزمی ناوجامەعە و لە عینی حاڵە مطالباتی رادیکالی ناوجامەعە زۆرتر لە ساڵانی پێشوو بوو کە لە سەرەوەی تەواوی ئەوانە ئێعتساباتی کارگەری ئێمە شاهد بووین کە لە ئوردیبهشت مانگی 1401 دەستی پێکرد و لە پێش ئەوە یعنی لە ساڵی 1401 لە بەهمەن مانگە بە ئینتشاری منشوری 20 تەشەکۆل کە 12 مادەی زۆر مهم لە جەمبەندی ئینقلابی ژنی ژیان ئازادیە مەطرەح بوو، بلەخرا ئەمە زەمینەهایەکی زۆرتری بۆ ڕادیکالبوونی مطالبات و ئیتحاد و هەمبەستگی لەناو کاریگەرانە بە تایبەت فعالینی کارگەریە دروست کرد کە ئێمە شاهدین ئەم منشورە و ئەم بێسلاح مطالباتە لە جێگەر مختلف لە خاست و مطالباتی کارگەران، بازنشەستەکان، معلمان و هەروەها پەرستارانە خۆی نیشانداوە. بەم دەلیلە ساڵی 1401 بە نەوعێک ئیدامەی ئەو رادیکالیزم و ئێعترازاتە گسترده بوو کە لە 1401 بە ناوی ئینقلابی ژنی ژیان ئازادی یا خیزشێکە دەستی پێکرد. دەستی پێکرد کە لە ئوردیبهشت مانگە بە شروعی ئوردیبهشت مانگ ئێعتساباتی کارگەرانی پەیمانی نەوت دەستی پێکرد کە زۆر وەسیع، زۆر بەربڵاو بوو و بە دوای ئەوە کارگەرانی ڕەسمی سەنایعی نەفت واردی ئەم ئێعترازاتە بوون کە بالاخره کارگەرانی سەنایعی نەفت وەختی واردی ئەم ئێعترازە بوون، ئەمە تەحولێکی زۆر زۆر مهمی ئێعتسابات و
اعتراضاتی کارگران بوون کە لە شکڵی زۆرتر اعتراضات و تەجەمعاتی کارگەرانە لە فولادا لە جێگەر مختلفە لە شیمیا و تراکتورسازی عێراقە و جێگەر مختلف مرتبەن ئەمانە ئیدامەی بوو بە تایبەت لە نەوتا بە شکڵی اعتصاباتی ئۆلتیماتومی و هەروە اعتصاباتی تر دژ بە دەوڵەت و کارفەرماکان وجودی بوو بە نەزەرم ئەمە ئیستایستش ئیدامەی هەیە هەر ئەو ڕۆ ئێمە شاهدی اعتراضاتی کارگەرانی فەلاتی قارە بوون کە یا ئەرکانی سالسین و جێگەر مختلفین فولادین کە هەشتا هەر ئیدامەی هەیە ولعینی حاڵا بە نەزەر من ئەم ساڵی 1402 ساڵی بە نەزەر من رادیکالیزمی اعتراضاتی بازنشستگان بوو کە زۆر مهم بوو خودی ئەمە اعتراضاتی بازنشستگانە یا خانەنشینان هەر ئەوە نییە کە اعتراضاتێکی بێسا بازنشستگانە بۆ مطالباتیان بەڵکو لە ساڵی 1402 ئەمانە ئوفقێکی مطالباتی رادیکاڵیان بەرابەر بە جامعە نیشاندا کە هەم لەناو کارگەرانە کارگەرانی جۆرا و جۆرا سناعی نەفتە فولادە نیشەکەری حەفتەپە و جێگەرترە ئەم مطالباتە خۆی نیشاندا و هەم ئەوە رادیکالیزمترین شعار و مطالباتیان لەم اعتراضاتە مەترەح کە دژ بە ڕەئیسی مەرگ بە ڕەئیسی مەرگ بە دەوڵەتی استسمار بە تەواوی ئەو شعارانە کە ئیسە بەداخەوە دەرفەتمانی ئومیدوارین لە فرسەتگەر ئایندا هەم بە شکڵی کەتبی و هەم بە شکڵی مساحبەهای جۆرا و جۆر ئەمانە زۆرتر بەیان بکەین چون تەحولێکی مهم بوو لە کەناری اعتصابات و اعتراضاتی کارگەر بازنشستگان خود حضوری بازنشستگان بە نەزەر من ئەتفاقێکی تر وا لە ساڵی 1402 کەوت ئەوەڵی ماهەمەی پارەکە بوو کە بە فەراخانی بلەخەرە بازنشستگانی تأمینی ئیجتماعی چووە بەرەو و تەلاشیان کرد لەم فەراخانی ئەوەڵی ماهەمەیە ئیتحادی لەشکەری و کشوەری بازنشستگان ئیجاد بکەن و لە عینی حاڵا بە نەزەر من کە لەو دوا لە گوزارشاتە بینیمان بوو بە مەحملێک و خەمیرمایەیەک بۆ اعتراضات و اعتصابات و گردهەمایی و تەجەمعات و ڕێژەگەری زۆر با قودرەتی تعداد زۆر لە بازنشستگان و کارگەرانە لە نیشەکەری حەفتەپە بە لە شارەکانی کوردستانە بە تایبەت مەریوان و جێگەی ترا لە ساریە لە جنوبی ئێرانە و لە جێگەر مختلف هەڵعەن لیستێک تولانی لە شارەکان باس بکەین دە نەتیجە بە نەزەر من ساڵی 1402 ئەگەر چاوی لێ بکەین لە کوردستانە ساڵی اعتصاب و تەجەمعات دژ بە ئیعدام بوو تەحولێکی مهم بوو و لە سەقی سەراسەریە ساڵی هەم دژ بە ئیعدام بوو هەم لە عینی حاڵا ساڵی اعتراضاتی بەربڵاو و گستەردەی کارگەران و بازنشستگان و پەرستاران و معەلمان بوو کە دانشجوانش بە حەمایەتگەر و بەیانیەگەرێکە خۆیاندایان زۆر موثر بوون و لە عینی حاڵا ساڵی مەحدودیەتێکی زۆرتر لە ناو دانشگاکانە بوو کە ئێمە شاهد بووین کە نزیک 30,000 دانشجو و ئوستادی دانشگا لەم ساڵی رابردووە ئیخراج کران کە ساڵێ بوو کە بە نەزەر من زەخت و زۆرێکی زۆریان رژیمی تەبەهکاری جمهوری ئیسلامی قسە سەر دانشجوەکان زۆر سپاس ئیشارەتان بە پێشڕەوی خەڵک یعنی مبارز ساڵێکی زۆر پڕ لە مبارزە بوو ساڵی 1402 بەڕاستی دەزانم ئەمە فەقەت ئێوە فەقەت ئیشارەتان بە گۆشەهایەکی کرد و زۆر بەربڵاوتر بوو بەڵام ئێوە ئەو ئایا ئەو مبارزاتانە بە مەعنی پێشڕەوی خەڵک بوو یا چ شتایەکی مەسەلەن تەغییر دا ئەو مبارزاتانە نەزەری من هەر وەک خۆشتان ئیشارەتان پێدا ساڵی پێشڕەوی بوو ساڵی نەبوو کە جمهوری ئیسلامی بەتایبەت لە ئەواخری ساڵی 1401 و ئەوایلی ساڵی 1402 زەخت و زۆرێکی زۆری خستە سەر بێسا شارەکان
او جگانه که کانگای اعتراضاتی خیزشی جنجیان آزادی بود. هزاران نفر دستگیر کردن، فشاری امنیتی زور بود، چند نفر لفعالین اعدام کردن که نزدیک 8 نفر لفعالینی اعتراضاتی انقلابی جینا بود لسطحی سراسری ایرانا مردمیان به انواع و اقسام دابر هرشی به صلاح خویان لکر کردنو بریندار کردنی چاو جسمی مردمو بگره تا هر لسطح سراسری ایران تا اعدام و دستگیری. با وجودی اوا که اوان پیان وابو که امساله ساله که بی که اتوانن خفقان بسر جامعه بسا اعمال بکن بلام جوابی منفی گیراوا و مردم و کوملانی خلق و طبقه کارگر، بازنشستگان، معلمان، پرستاران، دانشجوکان و کلن لسطح سراسری ایران تجمعات و اعتصاباتی که زوریان برگزار کرد. من به 3-4 نمونه لاعتصاباتی کردستان شهرم کرد. ده نمونه ایتی لاعتصاباتی کارگری برگزار بود. خودی اعتصاب لسطح ایران و لکردستان بو به گفتمان قبلا وانه بو. بو فقط دوره انقلابی او دوره 1401 انقلاب جنجان آزادیه اعتصاب گفتمانی که بربلاو بلام لسالی 1402 در کردستان و سطح جنبشی کارگریه اعتصاب بو به گفتمانی که زور مهم زور رادیکال مطالبات و شعارکان دجب حکومتی اسلامی رادیکال تر بو در نتیجه امانه نشانه ده امانه شاخص های پیش روی جامعن و جامعه لبان امانه اتوانه بسا حسابی خوی لگر رژیم جمهوری اسلامی تعین متعین تر بکا و بم متعین بونوا پیش روی کانی خوی تعریف که و عرصه ایک تر به نظری من که عرصه ایک مهم بو مسئله به حجابی که همگانی بو که اساسا در سالی 1402 بو به یک گفتمان و ترنده که زور اعتراضی لناو جنانه یو خودتان شاهدن که چنه به حجابی لسطحی شقامکانه معابری عمومیه رستورانکانه مراکزی خریده وجودی بود جاران قبلها زوت لمالو ام مسئله به حجابی همگانی بود ام جاره هات سر خیابان و افکاری عمومی متوجه اما بون که جمهوری اسلامی به قوانینی حجاب و عفاف نتوانه ام دستاوردی مهمی مبارزه کوملانی خلکا لخیزشی 1401 براحتی لجنان و لجامعه ور بگره توا. خودی اما مهمه اما عبور من کرد و دی من که لسالی 1402 تا ایستا گفتمانی دجبه اپارتایدی جمسیتی وجودیه یا که خودی اما به نظری من یکی لو پیشرفت مهمانه یا که نتیجه به حجابی همگانیه رخصی هاوبشی جنان و پیاوانه که ما لنوروزه هرچند وسیع نبو بلام گوشه هایی که زور شورنگیز من لما بینی و لعین حالا قدم لدانی جن و پیاو پیکوا و تواوی اوانه که اپارتایدی جنسیتی بسا بو به گفتمانه و جامعه و جنان تجبه و راوستن. امانه مسئله مهمه. ام گفتمانانه که لعرصه اجتماعیه هاتو ذهنی افکاری عمومی بخوایو جلب کرد و با عرصه ای که میدانی لفعالیت ناو جامعه امانه او فاکتورانن که پیش روی سالی 1402 لعدام خیزشی مردمی 1401 نشانه ده. هرچند تسکیری بو و مانع اصلی که مردم نیانتوانی متحدانه تر و تشکلی هزاران نفریه واردی بس اعتراضاتی که خیابانی بن تنها به نظری من سرکوب و خفقان و تسکیری هایی که وسیع بو وجودی بو وگرنه گفتمان هایی که ایمه پیگیشتوین ل1402 و از جمله مسئله لغوی اپارتایدی جنسیتی که او رو یکی لشعاره اصلیکان و خاصه اصلیکانی امیدوارم وقت به بحثی بکنیم با اولی ماهمه و تاوی
گفتمانی سراسری لکردستان و لیرانه اما دستاوردی که مهمه لأسری او اعتراضاتا لسالی 1401 و بتایبت به نظامن اعتصابات دجب اعدام لکردستان و لجیه گرترا وجودی بو اما زانین که ایو خودتان لگل شیوا محبوبی مصاحبتان که بو اما تانا پوشش دا و من واردی مضمونی نبو بلام یکی لو بحثانه که لکومیته حقیق دیابا مطرح بو و مستاقی او یکا جمهوری اسلامی با عنوانی جنایت کار جنایت علیه بشریت دجب انقلابی جنجیان آزادی راوستاوا اما هنه بو معنی که او دستاوردانا لجامعه نهادی ده بو و پیشروی به نظر من بو تحققی او مطالباتا تا سرنگونی جمهوری اسلامی کماکان روشنا خاموش نابه و به نظر من تعیون یافته تر بو که لسر ام تعیون یافته یا امیدوارم برنامه تایبتی من حتما ببه قصوباتی زورت بکنی بله زور سپاس اتو یعنی سوال سیومی منیش تقریبا جواب داوا هر وقت اشارت پیدا البته جمهوری اسلامی تقریبا انقلابی فرهنگی دیکی و رخست یعنی با اخراجی 30,000 دانشجو و استادی دانشگاه و معلم و وارد کردنی طلبه 25,000 طلبه با مدرسه کن که به اصطلاح طلبه خوشک مغزی فاسد مغزی به خبر دنیای انسانی بلا مستاج نیتوانی و محیطی آموزشی و یا محیطی شارکن به اصطلاح دست بسر بکا و قوانین اسلامی بسر دست بینه سؤال کما و بو که آیا یعنی سؤال آخرم بو که به اصطلاح خیزشی جن جیان آزادی لسالی 1402 لسی موقعیت قراری کرد یا عقب نشینی بو یا پیش روی که و جابتن دام یا هیچین به کتن که پیش روی بو و اگر لیر داشته چی دی که های کده تانوی اشاره پیبکن فرمون حالا به نکته مهم اشاره تان پیکر که لسؤال که آیا قبل نشینی بود یا پیشروی که من الان پیشروی بود یا هیچ کامی بود پیشروی به نظر من فاکتوری اصلیه به دلایلی او دلایل فاکتورانه که اشارم پیکر تکراری نکم برای هم به نظر من ام پیشرویه لسالی 1403 که ل 1402 لعدامه دستاوردهای خیزشی مردمی جنجیان آزادیه کسب بوا و بو به روشی که اعتراضی هر وقت باز من کرد گفتمانی اعتصاب گفتمانی تجمع بیانیه ها که درا زور بیانیه کانا خاص و مطالباتی بسیار رادیکال برابر به جمهوری اسلامی آزادی زندانیانی سیاسی آزادی زندانیان لغوی اعدام و هر واله ای که لبیانیه کانی روش جهانی جنا او سال بحثی لغوی اپارتایدی جنسیتی بیان کراوه به نظر من ام فاکتورانه مهمه امل سالی 1403 زورتر لسری کار بکنیم و بیکنیم با گفتمان هایی که وسیعتر بربلاوتر متحدانتر لناو مردم ها بتایبت و لناو جنبشی بازنشستگان ها کارگری ها معلمان ها بتایبت لکردستان ها به نظری من معلمان نقشه که زور پیش رویان بوا و همیشه افقی که اعتراضی رادیکال لاعتراضات و قتل مکانی معلمان لکردستان تأثیر گذار بوا امیدوارم سال 1403 وسیعتر و بربلاوتر به ولی چون مقدار زور تعداد زور لمعلمانشان لجر تیغی امنیتی تایس وجودی بوا و اعتصابات و اعتراضاتی متحدانه ده هزار نفری بتوانین انباری امنیتی کم و بکنین به نظر اما مسئله که مهمه لعین حالا لمراسم های روش جهانی کاریگر ها که او حدودی یک مانگی تر برگزاره به یک مانگوی چند روشی تر اما بو او بروین که ریجو و مارش های روش جهانی کارگر بر اساسی او دستاوردانه و بومانه و کردستان همیشه کانگی اعتصاب و مارش و تجمع بوا روش جهانی کارگر او سال بعد با توجه به
موقعيتك جنبشي كارگري لسطح سراسري ايران پاية كدوا سخنگو كان يعني اعتراضات يعني متعين تربوا لكردستان الرنگوبه كي زورتري به و پموايا كارگران در سال 1403 واردی او ارسابن که علنیتی لقتنام کانیانا لبیانی کانیانا خواهانی لغوی اپارتایدی جنسیتی بن و اما به عنوانی گفتمان ترنده که زور مهمی اعتراضی و مبارزاتی لناو جامعه بست بدرید و کردستان توانه به نظر من نقش دوره که زوری لعرسه میدانیه به لعین حالا ایما لسال 1403 بر اساسی او پیش رو یعنی واکر دومانا ابی لمحلاتا لشارکانا لدیکانا لهمو جیگیگ نشان بدهنگ سالی به حجابیه که همگانیه و او حتی دستاوردانه که شور و شادی و خوشویسی لنوروزا ل سال 1402 رنگو بوی کی بانی بو عشق و علاقه با انسانیت و انسان بون و موزیک و شادی بتوانید کماکان ام چادری خفقانی رشی جمهوری اسلامی هرچی زورتر بین کناره و مسئله به حجابی همگانی لغوی اپارتایدی جنسیتی و تواوی او خاصانک او رواتوان جامعه دوری خوایا جمعبکا بیکن با محوری ترین خاصو مطالبات با بله نسان و دینین زور سپاسدان دکم به مسائلی که زور مهم اشارتان کرد واقعا سال 1403 خلق هر باو ججن نوروزی گورانا الان او حفتی رابردو ججنی 15,000 نفری ما نبولا به شکل شارکانی ایلام باو جودی و همو تهدیده رژیم دستگیری و بریندار کردنی خلق بلام خلق هاتن و بشوی زماوری جنوبیا و ججنیان گردوا واقعا او ججن نوروزیانا نشانی دا که او سال سالی تسبیتی به حجابی همگانیا و هیوادارم که بر اوابتین و هر وقت روش جهانی کارگر نیزی که هیوادارم توانی روش جهانی کارگر اولی می روش به روش اعتصاب عمومی به روش تعطیلی عمومی به روش به که ججنی همگانی برگزار بکریا و دورا بیته دا حتما برنامه زورتر دادنین حتما ایوش میوانی برنامه کمانده بن بله بینرانی برز دگل نسان نو دینیان دبیر کمیته کردستانی حزب کمیته کارگری ایران مصاحبه چی کوتا من هبو حتما لبرنامه کانی دا هاتو دا ادامه دادین او مصاحبه ناو او رویداد مهمانی که روی داوه وله 1403 چون چه تا پیشه زور سپاستان دکم که لگل ایمه بونو برنامه کما تاولی دکن تا کاتی چی دی که و برنامه چی دی که لگل هاو کارم نگار ندری ملاوائیتان لدکم با کاتو ساتی چی خوشتان و با آواد تخواست